لە چایخانەی قەرزارانی شاری هەولێرەوە باز لە 133 ملیارد دۆلارە دەکەین کە حکومەتی بەغدا قەرزاری وڵاتانە. ئەم پیاوە دەڵێ من سەر لەوە دەرناکەم حکومەتی هەرێم خۆی قەرزارە و دەیەوێت لەگەڵ حکومەتێکی لە خۆی قەرزارتر کە بەغدایە ڕێک بکەوێت. ملەتەکە قەردار، حکومەتەکە قەردار دەچی لەگەڵ حکومەتێکی بە قەرداری پێک دێی یاسەتا دەوێت ملەتە چی بەسەروێتن هیچ یەکیان لەگە یەک ساغ نینە. هر کس دیو او زربای لو لو خو به پیج خو خو او رگلام دک لو خو ام پیاج با نور امونیا کتو کتو گملا تکینیا. حاجی قادر دلی حکومت بغداد و هریم نک هر خو یان قرضار کردوا بلکو ملتی شان قرضار کردوا دشلی با حکومت حزب کان لگل خلق رقب کونو لپیناو ملت دا واز لبرجوندی حزبی و سیاسی بینن زی سقجنی نوا زۆر دێ سیقینە دەبی زۆر بە ئاگان لێبی زۆر بە دوای تێ دەکەون یەک جاری ملەتەکە دەفەوتێ زەرە لە کەش لۆ ملەتەکەی لۆ کەس دینێ دانیشێن پێک بێن لۆخان نیەتیان سافکەن لەگەڵ ملەتەی ئاگای لەو ملەتەی بێ ملەتە زۆر ماندی وەلۆوانە زۆر خزمەتی وانەیە کردی و ملەتە. ئەیاد علاوی جێگری سەرۆک کۆماری عێراق چەند ڕۆژی ڕابردوو لە لێدوانێکی ڕۆژنامەوانیدا ئاشکرای کرد وێڕای ئەو سەروەتە زەبەلاحەی کە عێراق هەیەتی قەرزەکانی سەر حکومەتی بەغدا گەیشتووەتە 133 ملیارد دۆلاری ئەمریکی. شارەزایەکی ئابووریش پێی وایە لە ئەگەری هەر ڕێکەوتنێکی نێوان هەرێم و بەغدا دەبێت حکومەتی هەرێم نەچێتە ژێرباری دانەوەی قەرزەکانی عێراق. کاتێک کە حکومەتی عێراق قەرزی کردووە لە کوردستانی یعنی سرف نەبووە بۆیە ئەمە یەکێکە لەو ئەتوانم بڵێم مستەمسەکانی کە بەدەست هەرێمی کوردستان ئەتوانێت دیفاعکە لەوەی کە بڵێ من لە دانەوەی قەرزەکان بەشدار نابم. بەڵام ئەو کاتە هەرێمی کوردستانیش هەندێک قەرزارە، یعنی ئەو کاتە بە ئیتفاقی یاسایی داندرێ ئێمە ئەو قەرزانی خۆمان ئەدەنێ ئێوەش قەرزەکان یعنی بەو شێوەی بەڵام ئەمانە ئەسیاتر ئەچێتە سەر قاڵبی ئیتفاقیاتی لە بینی هەرێمی کوردستان و لە بینی حکومەتی بەغدایە. بەهۆی شەڕی داعش و بوونی گەندەڵی و نەبوونی پلانی پێویست قەرزەکانی سەر عێراق ساڵ لە دوای ساڵ زێدەتر دەبن. حکومەتی بەغداش لە ڕێگەی پرۆژە بودجێ عێراقەوە دەیەوێت بەشێک لە قەرزەکانی سەر عێراق بە هەرێمی کوردستان بداتەوە لە کاتێکدا کە هیچ بڕەپارەیەک لەو قەرزە بەر حکومەتی هەرێم نەکەوتووە. بۆیە هاوڵاتیان و شارەزایانی ئابووریش داوا دەکەن کە حکومەتی هەرێم نەچێتە ژێر باری دانەوەی قەرزەکانی عێراق. هێمن حسێن، کوردستان 24، هەولێر.